بخير بن. تشریفی بەڕێز کاک ئازاد بۆ ئەم چالاکیە بەڕاستین گەورەترین شانازیە بۆ گروپی خەیاڵی خانمان کە لە چوارەمی ساڵیادی گروپەکەماندا لە بەڕێزیان لە هەشاری هەڵەبجەی خۆشەویستەوە هاتووە. زۆر زۆر سوپاس دەکەین کە هەمیشە هاوکارمان بووە لە چالاکیەکانمان. ئەمڕۆ چوارەمی ساڵیادی ڕاگەیاندنی گروپی خەیاڵی خانمانە، گروپێکی کاری دەستی و بەشی خواردن و شیرینی تیایە تایبەت بە خانمانە لە سەر جەم شار و شارۆچکەکانی کوردستان. چالاکی و پێشەنگای هەیە بەخۆشحاڵیەوە. ئەمڕۆ لە فامیلی مۆڵ زۆر سوپاسیان دەکەین کە هاوکارمان بوو لە پێدانی شوێن کە ئەم ئاهەنگەی تیا بکەین. کۆمەڵی کەسایەتی زۆر بەڕێزمان بار کردووە. زۆر بەخێر بێن. سەرچاو. زۆر سوپاس. ئامانجتان لە دروستکردنی گروپێکی وا بۆچی؟ یعنی چ خزمەتێک بە بواری خانمانەدا؟ بەڵێ، دیارە بەهۆی دانەمەزراندنەوە کۆمەڵێک خاتون لە ماڵەوەن. ئەمەش وای کرد ئەم چەند ساڵی ئاخر کە خانمان پەیجی خۆیان دابنێن و هەری کەسە لە بوارەکەی خۆیان لە خەون و خەیاڵی خۆیەوە کۆمەڵێک کاری دەستی دروست بکات و وەکو بەرهەمێکی خۆماڵی بفرۆشێتەوە. دیارە لە پەیج و بە ئۆنلاینەوە جیاواز هاتاوە بۆی کە کارەکانیان لە پێشەنگاکانە عەرز کرد. عەرزکردنیان لە پێشەنگاکانە کارێکی زۆر باشترە، داهاتێکی باشترە، چکە کەسایەتیەکان هونەری لەوێ شتەکان هەڵەسەنگێنن و معامەلەی تیایە و لە چالاکیەکانە لە هەر شار بێن، هەر شارۆچکەیە بێ، هەر فستیڤاڵێ بێن ئەتوانن کارەکانیان عەرز بکەن. ئەمەش چۆنەڵێی ڕەخساندنی هەلی کارە بۆ ئەو خانمانە. چمەی ئامێرکرد بۆ ئەو خانمانەی کە لە ماڵەوە دانیشتن و ئەڵە هیچی شێنگیە بیکەین و بەتاڵین و نازانین چی بکەین بە تەمای خزمەتین، چ پەیامێکت دێ دەرەوەدا؟ وەڵاهی من ئەڵێم کات پیرۆزە، کات گرنگە و ئێمە پێویستە سوود لە کاتەکانمان وەرگرین. جا هەر کەسێک لە بواری خۆیان جوانیەکانی ژیان کۆکەینەوە و پەخشی بکەینەوە بە سەر مرۆڤایەتیە. دیارە هەمووشمان پێویستیمان بە یەکترە. من لە بوارێکدا کۆمەڵێک خزمەتگوزاری پێشکەشی بەرامبەرەکەم ئەکەم. لە هەمان کاتیشە خۆشم پێویستم بەوە هەیە کە کۆمەڵێک چۆنەڵی کار، کۆمەڵێک نوێکاری بۆ ژیانی خۆم تەرتیب بکەم. لەبەرەوە لە حاڵەتە هەموومان پێویستیمان بە یەکترە و ژیانیش بە جیاوازیەکانەوە جوانە و هیوادارم هەر کەسێک خەونێکی هەیە، خەیاڵێکی هەیە بیخاتە کار و بەردەوام بێت. زۆر سوپاس. کار لوقمانی بەڕێز. یەخوا سەلامەت. ئێوەش زۆر زۆر ماندوو. نەشتان ساخ بێ. یەخوا زۆر سوپاس. بەخێر. گەورە و ناوداری کوردستان کاک ئازادی خۆشەویست برای گەورە و بەڕێزمان شانازیە بۆ هەموو کورد و کوردستانیان. زۆر زۆر بەخێر بێت. خوای گەورە و میرەبان. ئەمڕۆ لەلایەن درێژی خەیاڵی خانمان و من باهێشتگان بوێرە وەکو هەم پاڵپشتێک بۆ خۆیان و هەم پاڵپشتێک بۆی کە بتوانین نەمەو لە ئەو خانمە دەزڕینێنە لە کوردستانە ئاشنا بن بە ملیەتەکەمان کە هەر هەموویان خاوەنی پێگەوتنی خۆیان هەیە و داواکارم لەو شوێنانەش کە هەڵسم بەم جۆرە فستیڤاڵ و بەم جۆرانەی کە بتوانین ئەو خانمە دەزڕینێنێ ئەو کەسانی کە لە ڕێی دەستی خۆیانەوە بتوان بژێوی ژیانی خۆیان برەو پێ بدەن و من زۆر زۆری مرۆڤ خۆشحاڵم بە هاتنم بۆم شوێنە.